الحمد لله رب العالمين، والصلاة والسلام والتكريم والتعظيم على سيدنا محمد سيد الأولين والآخرين، وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. مسلمانان ئیمانداران سەلامی خوای گەورەتان لەسەر بێ. لە جومعەکانی ڕابردووە باسی فەزڵ و گەورەی جومعە و واجبوونی جومعە و سونەتەکانی جومعەمان ئاماژە پێ کرد بە مولەخەصی و بە کورتی. نوێژی جومعە لە جێی نوێژی نیمەڕۆیە، کەواتە نوێژی نیمەڕۆ چ سونەتێکی هەبێ، نوێژی جومعەش ئەو سونەتانەی هەبێ لە نوێژ، لە سونەتی ڕەواتیب. چونکە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم هەر موسڵمانێک هەموو ڕۆژێ 12 ڕکات سونەت بکە بەنە الله له بەیتەن فی الجەنە. هەر کەسێک هەموو ڕۆژێ 12 ڕکات نوێژی سونەت بکە، خوا قەسرێکی لە بەهەشتا بە دروستەکە. نوێژی سونەت زیادەیەکە لە نوێژە فەرزەکان، یعنی نوێژی فەرز نییە، سونەتی پێغەمبەری خوایە. نوێژی سونەتیشمان زۆرە، بەڵام ئەم سونەتەی پێغەمبەری خوا کە مەبەستێتی کە 12 ڕکاتە سونەتی ڕاتیبەی نوێژەکانە کە موئەکەدەیە. 2 ڕکات سونەتی پێش نوێژی بەیانی، 4 ڕکات سونەتی پێش نوێژی نیمەڕۆ، 2 ڕکات سونەتی دوای نوێژی نیمەڕۆ، ئەمە 8. 2 ڕکات سونەتی دوای نوێژی مەغریب، ئەمە 10. 2 ڕکات سونەتی دوای نوێژی عیشا، ئەمە 12کە. ئەمە موئەکەدەیە، پێوە دێت سونەتی ڕاتیبەی موئەکەدە. و هەروەها سونەتی ڕاتیبەی غەیرە موئەکەدەیشمان هەیە. 10 ڕکات سونەتی غەیرە موئەکەدەی ڕاتیبەمان هەیە لە دوای نوێژە فەرزەکان و پێش نوێژە فەرزەکان. لە پێش نوێژی عەسر 4 ڕکاتمان هەیە. پێغەمبەری خوا فەرمێت صلی الله عليه وسلم رحم الله امرأ صلى قبل العصر 4. ڕەحمەتی خوا لەو پیاوژنەی لەو موسڵمان و ئیماندارەی کە لە پێش نوێژی عەسر 4 ڕکات سونەت دەکا. اینجا بە هەمان شێوە چۆن 2 ڕکات سونەتی موئەکەدە لە دوای نوێژی نیمەڕۆ هەیە، 2 ڕکاتی غەیرە موئەکەدەش هەیە، کەواتە 4 لە پێشەوە و 4 لە دواوە بە غەیرە موئەکەدەکەوە. 2 ڕکات سونەتی پێش نوێژی مەغریب غەیر موئەکەدەیە، 2 ڕکات سونەتی پێش نوێژ ئیشا غەیرە موئەکەدەیە. ئەمانە نوێژی جومعە کە فەرزێکە لە جێی نوێژی نیمەڕۆ دانراوە، وەک چۆن لە پێش نوێژی نیمەڕۆ 4 ڕکات سونەتی موئەکەدە هەیە، لە پێش نوێژی جومعەی 4 ڕکات سونەتی موئەکەدە هەیە. وەک چۆن لە دوای نوێژی نیمەڕۆ 4 ڕکات سونەت هەیە بە موئەکەدە و غەیرە موئەکەدەوە، بە هەمان شێوە لە دوای نوێژی جومعەیش 4 ڕکات سونەت هەیە جگە لە نوێژە جومعەکە کە فەرزە بە موئەکەدە و غەیرە موئەکەدەوە. چون زۆر جارێک ئێمە بەڕاستی ئیشکالاتێک دروست ئەبێ، پرسیاراتێک دروست ئەبێ لای هەندێک کەس دەڵێن بۆ نمونە لە هەندێک مزگەوتە نوێژی سونەتی جومعە ئەکرێت، لە هەندێکا ناکرێت. هەندێک خەڵق ئەیکا و هەندێک خەڵق نایکا. هەندێک خەڵق دەڵێن بیدعەیە و نابێ بکرێ، هەندێک خەڵق دەڵێن نەخێر سونەتە با بکرێ. کامیان ڕاستە؟ ئەوەی کەوا ئەڵێ سونەتە ئەمە ڕاستە، چونکە ئەمەی کەوا عولەما و زانایان فەرموویانە بەڕاستی بە هەوانتەیی قسەیان نەکردووە، بلا دەلیل حجە قسەیان نەکردووە. لە ڕۆژی جومعە سونەتی بێناو ئەتوانی مەسەلەی هەڵاسی نیەتمە 2 ڕکات سونەت دەکەم بە ئارەزوو 100 ڕکات، 200 ڕکات، 50 ڕکات، 10 ڕکات، چەند تواناتەیە بیکە. پێغەمبەری خوا هەر کەسی ئەم بەم شێوازە بۆ خۆی شۆر و چوو بە مزگەوت و بە ئارەزوو سونەتی کرد، گوێی لەوتار کرد، ئینجا سونەتی تری کرد، ئەفەرمێ خوا لێی خۆشە بێت لەم جومعە بۆ جومعە 3 ڕۆژ زیاتریش. ئەمە سونەتی مطلق ئیجماعی عولەما متفق عەلەیهە لەسەری کەوا یەک مشکلەیەتیانی. بەڵام سونەتی پێش جومعە، سونەتی ڕاتیبەی پێش جومعە ئیشکالەکە لێرایە. ئایا سونەتە؟ بەڵێ. وأما السنة القبلية الراتبة للجمعة، أما سنتي راتبي بيش نوێژی جمعة أما خلافك لێرایە. علماء زانایان، جمهوری زانایان ئەفەرمون لە پێش نوێژی جومعە سنەتەیە، نوێژی سنەتەیە وەک نوێژی نیمەڕۆ. كوادة جمهور زانيان، وهو قول أكثر العلماء كما يقول الحافظ ابن رجب الحنبلي. عالمكي مذهب إمام أحمد أفرميت
ئەکسەری عولەما ئەفەرمون لە پێش نوێژی جومعە دوو ڕکات سونەتە یا چوار کات سونەتەیە وەک نوێژی نیمەڕۆ. ئەمە قەولی حەنەفیەکانە و شافعیەکان و حەنبەلیەکانە. بۆ نمونە ئیمامی ئەبوو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ، ئیبن عابدین لە ڕەد المختارە على در المختار بەرگی یەک لاپەڕە 452 ئەفەرمێت وسنة مؤكدا 4 قبل الظهر و4 قبل الجمعة و4 بعدها بتسليمة. ئەفەرمێت لە پێش نوێژی نیمڕۆ 4 کات سونەتەیە مؤکەدە، لە دوای نوێژی جومعە 4 کات سونەت، لە پێش نوێژی جومعە 4 کات سونەتی مؤکەدە وەکو نیمەڕۆ، لە دوای جومعەی 4 کات سونەتی مؤکەدە هەیە. کەواتە ئەو متەرجیمەی جومعان کە ئەڵێ ڕەحمەتتان لێبێ هەڵسن سونەتی جومعە بکەن، ئیشەکەتان بێبەڵگە نییە، سونەتی ڕەسوول اللهە. ئەم عالمە بەرزە گەورە ئیمام ئەبوو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ کە تابعین بووە و لە مەدرسەی عەقڵا بووە لە عێراقا و دامەزرێنەی مەدرسەی عەقڵە لە عێراقا، تەلەبەی ئەسحابی پێغەمبەری خوایە، ئەفەرمێت سونەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. و هەروەها شافعیەکان ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ، إمام الشافعي فرمي أقل السنة ركعتان قبلها وركعتان بعدها. قال العلامة الخطيب الشربيني الشافعي في مغني المحتاج على شرع منهاج الطالبين، خطيب الشربيني أفرميت لما زي إمام الشافعي وايا بلاي كميوة دور كات سنتي مؤكدة هي لبيش نوجي جمعة، دور كات سنتي مؤكدة هي لدواي نوجي جمعة، بري يكي مغني 220 انجا علماء زانان أفرمون ئەمە بەڵگەی مەزاهیبە لەسەر چی؟ لەسەر نوێژی سونەتی جومعە. کەواتە خەڵک سارد مەکەنەوە، من ناعول الخەیر مەبن، کەسانێک کە مەسەلەی دوو نامی لەگەڵ خوێنێتەوە خەڵک تەکفیر مەکە لەسەر ڕکاتی نوێژ، لەسەر سوبحان الله، لەسەر لا ئیلاها ئیلا اللهە، گوناهبارە بی، تاوانبارە بی، خەڵکی مەشغوڵکەن بە عیبادەتەوە، بە عیبادەتە کە خوا و پێغەمبەری خوا ئەسحابی پێغەمبەری خوا ڕەزامەندیان لەسەر دەربڕێ و کردیوان و ئەنجامیان داوە. خۆ ئەم عولەما و زانانە لە گیرفانیان دەریان نەهێناوە. ئیستیدلالی ئەم عولەما بەڕێزانە کە ئاماژەیان پێکرد بەڵگەکانیان چییە؟ حەنەفیەکان واڵن، شافعیەکان واڵن، حەنبەلیەکان سونەتە لە خۆیانەوە فەرمێن نەخێر. جابری کوڕی عەبدوڵڵاه ئەسحابی پێغەمبەری نازدار ڕەزا و ڕەحمەت لە خۆی باوکی و هەموو ئەسحابی پێغەمبەر بێ، ئەفەرمێت جارێکیان جاء سليك الغطفاني رضي الله عنه يوم الجمعة ورسول الله صلى الله عليه وسلم قاعد على المنبر، فقعد سليك رضي الله عنه قبل أن يصلي، فقال له النبي صلى الله عليه وسلم أركعت ركعتين؟ قال لا، قال فقم فاركعهما، متفق عليه واللفظ لمسلمين. حديث كان بخاري ومسلم متفق عليه روايات عن كردوها. أفرميت سليك غطفاني هات بو مزقود بو جمعة پیغمبری خوا صلی الله علیه و سلم منبر دانیشت بو. سليك يكسر دانيش نوشي نكر پیغمبری خوا صلی الله علیه و سلم فرمي أي سليك دور كاد نوجكت كردوها لمالا، دور كاد نوجة سنة دكت كردوها، يعني سنة دي بيش جمعة كردوها لمالا. فرمي نخير، فرمي هستا دور كات نوش سنتك، هستا دور كات سنتي كر. جاء أما بلغيك لو بلغانا. ولا الرواية جاء ابن ماجه رواية كروا فرميت أصليت ركعتين قبل أن تجيء، بيش أوي لما أقدرشي دور كات سنتك كردوها، يعني شي دور كات سنتك كردوها، يعني أو دور كات سنتي بيش جمعة، بيش نوجي جمعة كردوتا. فرمي نخير، فرمي أصبيك. جابويا إمام مجد الدين ابن تيمية الحنبلي باوكي ابن تيمية بابيري لمنتقل أخبارها كمتن نيل الأوطار شرح حكايتي أفرميت قبل أن تجيء يدل على أن هاتين الركعتين سنة للجمعة قبلها وليس تحية للمسجد. أما باشرين بلغية كبيغمبري خواه بيفرمو نوجد كل ما دور كات نوجد كاويش فرمينا خير. أما بلغية لسوك أما بس بي دور كات سنة الجمعة لبيشو تحية المسجد ودياري مزقود نيا كبيغمبري خواه صلى الله عليه وسلم. أما ما بس بي دياري شنو دياري بدو بلغ دياري مزقود يا كم با نصيحة جاك كبيغمبري خواه من لما الله نوجد كل فرمينا خير فرمينا صبيك شنك أويك دو اگر تحية المسجد بوايا تحية المسجد كإنسان هات جروه بيش أوي دانشية بيد دور كا سنتي تحية المسجد دياري مزقود كا كدانش تواو كاتا كيف وتين
وەک چۆن مەسەلەن نوێژی نیمەڕۆ کە بانگی نیمەڕۆیدا کاتەکەیەتی کە بوو بە عەسر کاتی نیمەڕۆ نامێنێ ئەویش کە هاتە مزگەوت دانیشت ئیتر بەڕاستی وەقت و کاتی تەحیەت المەسجید نامێنێ ئەبێ هەڵنەسەدەوە بیکا ئەمە خلافی سونەتە بەڵام ئەگەر سنەتی پێش جومعەی نەکردبوو دایشتنیشت ئەوە پێغەمبەری خوا فەرمی هەڵسە بیکە کەواتە تۆش هایتە مزگەوت دانیشتی نەتکرد سنەتی پێش جومعەکە ئەوە هەڵسەرەوە بیکە لەسەر فەرمایشتەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وعبد الله کوڕی زوبەیر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرمێ قال رسول الله صلى الله عليه وسلم ما من صلاة مفروضة إلا وبين يديها ركعتان رواه ابن حبان في الصحيح والروياني في المسند والطبراني في المعجم الكبير والأوسط ومسند الشامين والدارقطني في السنن ئەفەرمێت هیچ نوێژێکی فەرز نییە ئیلا لە پێشەوە دوور کات نوێژی سونەتەیە جومعەی فەرزە کەواتە دوورکات سونەتی پێش جومعە مەیفەوتێنن سونەتی پێغەمبەری خواوە سارد مەبنەوە لێی کە ئەڵێ هەستن ڕەحمەتتان لێ بێ دوور کات سونەتی پێش جومعە بکەن بیکەن ئەنجامی دەن ئەگەر لە ماڵا کردوێت ئەوە هایتە مزگەوت دیاری مزگەوت کە ئەگەر لە ماڵ نەتکردبوو ئەوە لە مزگەوتە دوور کات سونەتەکەی پێش جومعە بکە لە وەخت و کاتی خۆیان عبد الله كري مغفر رضا ورحمته خواه لسر أفرميت قال النبي صلى الله عليه وسلم بين كل أذانين صلاة ثم قال في الثالثة لمن شاء متفق عليه بيغمبري خواه سيزا أفرمي لبيني همو دوبانجكا نوێژەیە لە بینی هەموو دوو بانگەکە نوێژەیە لە جاری سێما فەرمی لە بینی هەموو دوو بانگەکە نوێژەیە ئەو بۆ کەسێک کە ئەتوانێ و ویستی لێتی و تااقەتی لێتی جا ئەذانین تەغلیبە وەک عومەرەین وەک شەمسەین وەک قەمەرەین مەبەستی پێی ئەذانین یعنی الأذان والإقامة لە نێوان بانگ و قامەتە دوور کات سونەتەیە هەمیشە کەواتە عولەما فەرمون لە جومعەیشا دوو بانگیش لایەن نەک بانگێک لە کەواتە ئەم سونەتانەی تایە بینی بانگ و قامەت دوور کات سونەی تایە کە سونەتی نوێژی جومعەیە وەک عولەما و زانایان فرميانا. وذكر الإمام النووي في المجموع شرح المهذب إمام النووي باستي كردو ببلغيه ناوتوا لمجموعة شرح مهذب برجي دلا برشوار أفرمت أن هذا الحديث هو العمدة في مشروعية السنة الجمعة القبلية أم حديث باشترين بلغيه لسر سنتيتي دوركات نوێژی پێش جومعە هیچ گومانێکتان تیا نەبێ کە پێغەمبەری خوا ئەنجامی داوە. إمام ابن الملقين الشافعي في رسالته في هذه المسألة المراد بقوله صلى الله عليه وسلم بين كل أذانين الأذان والإقامة وما نحن فيه من ذلك وهذان الحديثان وأمدو حديثا فرميت إمام بريزاء فرميت ما بس في أذانين بانغو قامته وأمدو حديثك عبد الله كري مغفل حديثك عبد الله كري الزبير أقوى ما يتمسك به في مشروعية السنة القبلية للجمعة كما قال الحافظ ابن حجر في فتح الباري بركي شوار أفرميت أمدو حديثك ما جماعة حديثك عبد الله كري مغفل حديثك عبد الله كري الزبير هدو كان بلغي بقوة لسر وجود بوني دور كات سنتي بيش نوجي جمعة كسنتي بيغمبري خواه وقمان تانتيها نبي وعلى ذلك جرى فعل السلف الصالح من الصحابة ولا سر أمي كعلماء زانان آماجان بيقولوا باس ما كرد براسي كارو كردوان هاتوا وورجي راوا سلفي صالح أمتا سلفي صالح نكنا صالح لأصحابي بيغمبري خواه تابعين ولا دواء أواني لأئمين متبعين أواني كعلماء زانان وبيشوان كشون كوتي أو سلف صالحانون عبد الرحمن كري السلمي أفرميت كان عبد الله رضي الله عنه يأمرنا أن نصلي قبل الجمعة 4 وبعدها 4 حتى جاءنا علي عليه السلام كرم الله وجهه فأمرنا أن نصلي بعدها 2 ثم 4 أخرجه عبد الرزاق في المصنف والطبراني في المعجم الكبير. عبد الرحمن السلمي أفرميت عبد الله كري عمر رضا ورحمته خواه لسر أمري بيه كردين لبيش نوجي جمعات 4 كاسونات كين لدواي جمعات 4 كاسونات كين هتا حزتي علي كري أبي طالب رضا ورحمته خواه لهم يان بهات كرم الله وجهه فنوي دور كاسونات بيش جمعة بكن لدواي شوت 4 بكن
اینجا دوای ئەمری پێگرن هەر لە پێش چوار بکەین و دوای چوار بکەین. حەزەتی عەلی کوڕی ئەبی تاالب زاوای پێغەمبەری خوا دەرگای عیلم و زانستی مەدینەی عیلمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. سعيد كري منصور لسنكا أن الصحابة رضي الله عنهم كانوا يصلون قبل الجمعة 4 ركعات، وكان ابن مسعود رضي الله عنه يصلي قبل الجمعة 4 ركعات وبعدها 4 ركعات. أفرمت عبد الله كري مسعود سعيد كري منصور لسنكا خويا أفرمت أصحابي بيغمبري خويا لپیش جمعه سنتیان کردووە لە دوای جمعه سنتیان کردووە لەوانە بۆ من عەبدوڵای کوڕی مەسعود ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێت لە پێش جمعه چواری کردووە لە دوای جمعه چواری کردووە. ئەمە سنەتی ئەصحابی پێغەمبەری خوا. وە لە نافعەوە ئەفەرمێت كان ابن عمر عبد الله كري عمر رضا ورحمة خواه للسلبية يطيل الصلاة قبل الجمعة ويصلي بعدها ركعتين في بيتي، ويحدث أن رسول الله صلى الله عليه وسلم كان يفعل ذلك. أخرجه أبو داود في سننه وابن خزيمة وابن حبان في صحيحهما، وإسناده على شرط البخاري، كما قال الإمام النووي في خلاصة الأحكام برقي دولا برهش صود وانزا. أما بوين بلغانا باسقين براسي قمان ما لشتكانا منت. نافع أفرمي عبد الله كري عمر رضا ورحمة خواه للسلبية أفرميت لبيش نويجي جمعة نوێژی سونەتێ کرد درێژەی پێدا و هەروەها لە پاش دوور کاتیە کرد. اینجا خوداری بۆ داین قسەی بۆ کردین ئەی فەرموو ئاگادار بن ئەمە پێغەمبەری خوا وای کردووە لە ماڵا سونەتی کردووە هاتووە بۆ مزگەوت و ئەمری پێ کردوین و لە دوایشا سونەتی کردووە وەک نوێژی نیمەڕۆ. ئەمە حەجەکە أبو داود تخريجي كردو لسنكا ابن خزيمة وابن حبان وغيري أواني شرط بخاري إمام النوويش بهمان شويه ناوتي لخلاص أحكامه. عزيزان خوشويستان أما بلقيم زانا برزانا بون لسر سنتي راتبي بيش جمعة لرويه جمعة. وهروا حافظ ابن الرجب لفتح البارية فرميت برقي هشت سيوشوار أفرميت وقد كان من هدي المسلمين صلاة ركعتين عند خروجهم من بيوتهم من الصحابة ومن بعدهم، وخصوصا يوم الجمعة، وممن كان يفعله يوم الجمعة ابن عباس وطاووس وأبو مزلز، ورغب فيه الزهري، وقال الأوزاعي كان ذلك من هدي المسلمين. أم علماء برزانا أم زانا برزانا أفرمون براسي أما لهدايته رينموني ريقي راستي أصحاب كاني في غمري خواو شون كوتي أوانا أم سنتي نويجي جمعة قمان من تيا نابي منه. وعلماء زانان ردي وانا شان داوة بكتا بقصة بقتار بهموش شوازي أوانيك ألين سنتي بيش نويجي جمعة نية جمهوري زانان بمبلغانا ألين نويجي جمعة وەک نوێژی نیمەڕۆیە نوێژی نیمەڕۆ چ سونەتێکە بێ نوێژی جومعە ئەو سونەتانەی هەیە کەواتە ئێمەی موسڵمان و ئیماندار کە یەین بۆ جومعە نوێژ ئەەکەین بۆ ئەوەی کەوا ئەم ڕۆژە پیرۆزە لە کیسی خۆمان نەدەین و فرسەی عومرە فرسەی تەمەنە ئەوەی سونەتی پێغەمبەری خوایە ئەوەی کاری خێریە ئەوەی کاری باشە بەڕاستی پێغەمبەر و ئەسحاب کردویانە تابعینەکان و شوێن کەوتەی ئەوان کردویانە عولەما و زانان فەرمیانە ئێمەش بیکەین بۆەوەی کەوا بگەین بە سەربەزی و سەعادەتی بەختەوەری دنیا و قیامەت. یەکێک لەو سونەتانەی کە ئەمڕۆ لە لای هەندێک موسڵمان تەرکراوە و هەندێک موسڵمان خەنە گومانەوە سونەتی پێش نوێژی جومعەیە کە پێویستە موسڵمان ئاگایان لێبێ کە ئەو سونەتە کە ساڵەهای ساڵە عولەما فێری تۆی کردووە لە هەوانتە بە بەتاڵی لە خۆیانەوە فێریان نەکردووی بەڵکو سنتێکی ڕاست و صحیح و دروست و مؤکدەی پێغەمبەری خوا ئەصحابی پێغەمبەری خوایە ڕەزا و ڕەحمەتی خوا لە هەموو ئەصحابی پێغەمبەری خوا بێ صلی الله علیه وسلم. یا ربی خوا لە مولایەکمان خۆش بی، یا ربی خوا عاقبەتمان و خێر بێڕی، یا ربی خوا لە ناو تەوانی خۆمان و باوک دایکمان خۆش بی، خوا لە بەڵا و باو نەخۆشی ناخۆشی لامان دەی، خوا یان لە دەپارڕێنەوە چی مایی قاچان و سوودە بۆ دینمان ئەخلاقمان خاک وڵات و نیشتمانمان خوایە پێمان بەخشی. یا ربی خوایە هەر شتێک زەرەری بۆ دینمان ئەخلاقمان خاک وڵات و نیشتیمانمانێ خوایە لێمانی لادەی. یا ربی خوایە تەوفیقمان بە لەسەر کاری چاکە لەسەر عیبادەت لەسەر پەرشتەکان. یا ربی خوایە لەسەر زیندووکردنەوەی سونەتەکانی ڕەسوول الله صلی الله عليه وسلم. یا ربی خوایە تێمان گەین لە دینەکەی خۆت شارەزامان کە لە دینەکەی خۆت. یا ربی خوایە لە شەقامی ڕاست و ڕێگەڕەش لامان نەدەی وایە لە سوئی خاتیمە لامان دەی. خوایە حوسنی خاتیمان پێبەخشی، خوایە عاقبەتمان شەڕ نەکەی، خوایە عاقبەت خێرمان کەی، خوایە دادی گەنجەکانمان وێی، عاقبەتی پیرەکانمان بەخێر بگێڕی، خوایە هەموو لایەکمان بە ئیمانەوە بژیێنی، بە ئیمانەوە بمرێنە، بە ئیمانەوە زیندومان کەرەوە لەسەر کەلیمەی تەوحید و لا ئیلاهە ئیلا الله
ومحمد رسول الله بژین بمرین زندوو بینەوە یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بی، خوایە شیفای نەخۆشی خەستەخانەکانمان بی، خوایە شیفای نەخۆشەکانی ماڵۆمان بی، خوایە شیفای جەستە و ڕۆحی هەموو لایەکمان بی، یا ڕەبی خوای ئیسڵاحی حاڵی خۆمان و خانەواد و ماڵۆ منداڵمان بکەی، ئەوەی منداڵی نییە خوایە منداڵی ساڵحی بەرێ، ئەوەی هێدی ساڵح نییە خوایە بۆی ساڵحکەی، یا ڕەبی خوایە لێتە پاڕێینەوە بە ئیسمی عەزەمی خۆ دەبەر خاتری خاتەداران لە پێغەمبەران و ساڵحان و پیاو چاکانت، خوایە کار بەدەستی وڵاتمان بۆ ئیسلاحکە، ئیمان و ئیسلام و ئەخلاق و ویجدانیان بەرێ، یا ڕەبی خوایە ئەگەر قابلن ئەگەر شایستن ئەگەر دڵسۆزی میلەتن دڵسۆزی دینمانن، خوایە ئەگەر دژمنی دین و خاک و وڵات و نیشتیمانمانن دژمنی میلەتن، یا ڕەبی خوایە ئێمە دوعای هیدایەتیان بڵێن خوایە هیدایەتیان بی، ئەگەر قابلن ئەگەر قابلی دادین خوایە عالیەها سافلە خوایە ژێر و ژووران کەی، خوایە حاکمی عادل و دادپەروەرمان بۆ بنێرەی، حاکمێک کە دڵسۆزی دین و ئەخلاق و خاک و وڵات و نیشتیمانمان بێ، خوایە بەزەوی بە کەساتی و داماوی و تەسکی و تاریکی ناو گۆڕمان نابێتەوە، خوایە زبانمان سابت کەی جێگەکەی لە وەڵامی فریشتەکانی ناو گۆڕە کاتێ لێمانە پرسن من ڕەبوکە بە زبانی پاراوە بڵێن الله ڕەبونا، یا ڕەبی خوایە لێتە پاڕێینەوە لە ڕۆژی قیامەتشا لەسەر پردی سیڕات پێغەمبەر بانگمان بکا و دەرمان نەکا وەک بەرقمان پەڕێنێتەوە، یا ڕەبی خوایە لەسەر چیمەنەکانی و حەوزی کەوسەر لەگەڵ پێغەمبەرە نازدارابین بە دەستی مبارەکی خۆی ئاوی کەوسەرمان باتێ لە توێنێتی و نەکبەتی دنیا و قیامەت ڕزگارمان بێ، یا ڕەبی خوایەوانش داوا دوعای خەیران لێکردوین، هەر گیر و گرفتێکیان هەیە هەر مشکیلەیەکیان هەیە هەر ناڕەحەتێکیان هەیە خوایە بۆیان چارەسەرکە، نەخۆشیان هەیە خوایە شیفای عاجل و پلان بۆ بنێرە، منداڵیان هەیە خوایە منداڵە ساڵحیان بەرێ، هەیەنە و ناساڵح خوایە بۆیان ساڵەکە، مناڵێک ملایەکمان ساڵەکە، خوایە لێتە پاڕێنەوە نەزا و دوعا و پاڕانەوەکانی ئێمە قبوڵکە بە لوتف و کەڕەمی خۆت دەستمان بە بەتاڵی مەگەڕێنەوە، ئێمە عەبدی زەعیف و لاوازی تۆین، ئیقرارەکەین بە گونا و تاوانی خۆمان، ئیقرارەکەین کە تۆ زاتی ئەڵڵای خالقی ئێمەی پەروەردگاری ئێمەی بە ڕەحم و بەزەی خوایە بە ڕەحم و سۆزی خۆت ڕەحمان پێ بکە، ڕەحم بە ماڵ و مناڵ و وڵات و نیشتیمانمان بکە، ئامین ئامین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين.